شارەکە و ڕایدەگەینێ کە داعش ناتوانێ جارێکی دیکە لە سەنگەرەکانی پێشمەرگا نزیک ببێتەوە. هاوکات فەرماندەکانی پێشمەرگەش تاکید دەکەنەوە هێزی پێشمەرگا بە وردی چاودێری جموجۆڵەکانی داعش دەکەن و لەو پڕیامەدە باشیدان بۆ بەرپەشدانەوەی هێرشکردنە سەریان و ڕێگە نادەن خەونی گڵاوی تاریکپەرستان بێتە دی و لە گۆڕی دەنێن. دوایەوەی هێزەکانی پێشمەرگا ناوچەیەکی فراوانیان لە سنووری کەرکووک لە تیرۆریستانی داعش پاکردەوە و گورزی کوشندەیان لێوەشاندن، لە ئێستادا تیرۆریستان بە تەواوەتی لەو سنوورە لاواز بوون و هێزی پێشمەرگەش بە وردی چاودێری جموجۆڵەکانیان دەکەن و لەو پەڕیامەدە باشیدان بۆ بەرپەرستدانەوە و هێرشکردنە سەریان. ئاسۆ مامەد لە پرسیاوی مەڵبەندی کەرکووک و ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان دڵنیایی دەداتە پێکهاتەکانی شارەکە و تەکید دەکاتەوە کە داعش ناتوانێت جارێکی دیکە لە سەنگەرەکانی پێشمەرگا نزیک بێتەوە. بەپێی سەرچاوەکان مەهەم بەپێی ئەوە ئاگامە لە هەموو جموجۆڵەکانی داعش هەیە لە سەرەتای هاتنی داعش بۆ سنووری حەویزە و منتقانە. ئێمە هەموو کاتێک ئامادە باشی هێزی پێشمەرگەی کوردستان سەنگەرەکان بۆ هەموو ئەگەرەکان هەر کاتێک کە ئەگەر خوانەخواستەیان تیرۆریستان بیرلەوە بکەنەوە هێرش بکەنە سەر سەنگەرەکانی هێزی پێشمەرگا، هێزی پێشمەرگا لە ئامادە باشیە. ڕاستە ئێستا داعش ڕوو لە کزیە و لە زۆربەی شوێنەکان شکستی خواردووانە، بەڵام هێزی پێشمەرگا سەنگەرەکانی خۆیان قامیم کردووە و لە ئامادە باشی باشدایە. و فەرماندەکانی هێزی پێشمەرگەش ڕای دەگێنن لە ئێستادا باردۆخی ناوچەکە ئارامە و پێشمەرگەش وەک هەمیشە بەو پەڕیورە بەرزیەوە لە سەنگەرەکاندان و لە ڕێگەی سەرچاوەکانیشانەوە ئاگاداری تەواوی جموجۆڵەکانی داعشن لە خواری و کەرکووک. دیارە ئەمڕۆ داعش لە ناوچەکە بەگشتی چ لە کەرکووک یا سنوورەکانی تری هەرێمی کوردستان و چ لە منتەقەی تکریتی وانە تووشی شکستێکی گەورە بووە. پێم وایە پێشمەرگا ئێستا لە حاڵەتێکی زۆر ئامادە باشدایە و زۆر بەهێزە، ورەی بەرزە و پێشمەرگا تواناوی ئیمکانیەتی ئەوەی هەیە کە بەرپەرچی هەموو هێرشەکانیان بداتەوە و تێک و پێکی بشکێنێ و نێڵێ ببن بە بچووکترین هەڕەشە دروستکەن لەسەر کەرکووک و ئەو ناوچەیە کە ئێستاکێ پێشمەرگەتیا جێگیر بووە. ئێمە ئەنواع و ئەشکال خەت و خطوتمانەیە، تەریقی تایبەتمانەیە بۆ جوڵێن، لە هەموو دیەک ئەزانین چۆن ئەجوڵێنەوە. هەم سەرچاوی باشمان هەیە و هەم ئێمە چاوی تەیارەی ئەمریکیەکانشمان لەلایە لێرە لە چاوی تەیارەوە دێ بە دێسەیریەکەین داعشی جموجۆڵەکی ئەو تۆی لە منتیقەنیە. ئەگەر تێبینی بکەی ئێمە لە ئێستا لە حومەیریەین، لەو منتیقا تا دەگاتە ڕەشاد 70 کیلۆمەترمان ماوە، لێرەشەوە تەقریبەن هەر 70 کیلۆمەترێکە بێ بۆ ڕەشاد. بۆیە ئێستا ئەم منتیقە لە ڕووی ئەسکەریەوە، منتیقەی ڕەشاد، منتیقەی غێدا تا دەگاتەوە نزیکی ڕیاز، منتیقەیەکی ساقتە لە ڕووی ئەسکەریەوە، چونکە تەماشا بکە لە ملاولە ولاوە هێز هەیە، هێز هەیە لە خوارەوە دێت، هێز هەیە لە ملاوە ئەڕوە. بۆیە ئەوان دەگەر یەکەم جووڵەی جێشی عێراقیە پێم وایە توخمی ڕەشاد لە سوختاوێ. هەرچەندە لە ئێستادا تیرۆریستانی داعش لە سنووری کەرکووک بێدەنگن و بەهۆی ئەو گورزە کوشندەیی بەریان کەوتووە تواناو هێزی پێشوویان نەماوە، بەڵام وەک فەرمانەکانی پێشمەرگە تەکیدیان لەسەر کردەوە ئەگەر داعش وەک تاکتیکش ئەو بێدەنگیەی هەڵبژاردبێت، ئەوا سەنگەرەکانی پێشمەرگا وەک هەمیشە توندوتۆڵە و هەرگیز ناتوانن لێیان نزیک ببنەوە و ئەو پلانەشیان وەک ئەوانی پێشووتر پوچەڵ دەکرێنەوە. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. بە ئامادەبوونی دکتۆر نەجمەدین کەریم، پارێزگاری کەرکووک و ئاسۆ مامەند.